فەزیلەت گیان. ئێستا ئیتر ناکرێ و بۆم ناگونجێ بێژم من کە تۆم نەدیبوو یان ناتناسم. چەند ڕۆژێکە هەنگەژاڵی ئەو وشانەی لە یادی تۆدا نووسراون، ئەو دەنگانەی لە خەمی نەبوونی تۆدا من بیستوومن و درکاون یان نەمبیستوون و خنکاون، بوونە پوورە و لە دەروونما بە ڕادەیەک ورووژاون، هێشتا کاسم. لەوانەیە هەر لە لای ئێمە ڕەسم بێ، لە پاش ئەو هەموو ساڵانە، ئەو هەموو ساڵە شیرین و ئەو هەموو ساڵە تاڵانە، مەرگی ناوادەی ئازیزان، مەرگی تۆ چێژە جوانەکە، وەک بیستنی ڕۆژی یەکەم هەروا خەمێکی تازە بێ. هەروا بە قووڵی دڵتەزێن، هەروا ڕەهێڵەی جەرگبڕ، هەروا وەک خۆت ناوازە بێ. بۆ کوشتیانی، نا جوانمێرەکانی دەسەڵات بۆ کوشتیانی. ڕاسپێرەکانی دەسەڵات بۆ کوشتیانی؟ بۆچی کوشتیانی ئەوانەی لە ئێش و ژانی ددانی دواڕۆژەکانی ژینت دەچوون؟ بۆچی کوشتیانی ئەوانەی لە قامچی ژووری ئەشکەنجە و زەبری بۆ سەر جەستەی جوانچاک و مەتینت دەچوون؟ تۆ چیت دەویست؟ بێجگە لەوەی هیچ کەس لە کەس هەڵناوێردرێ، هیچ مرۆڤێک بە تاوانی نا گوتنێک بە سێدارە نەسپێردرێ. تۆ چیت دەویست بێجگە لەوەی تاقە دایکێک کۆرپەی لێ نەڕفێندرێ، تاقە باوکێک گیانی ڕۆڵەکەی نەستێندرێ، هیچ مناڵێک لە باوەش دایکیا نەمرێ، هیچ بەشەرێک لەسەر باوەڕ لە ئاگری مەرگ نەخرێ، هیچ کەس بە جورمی ئینسان بوون بۆ فولادشار ڕا نەگوێزرێ، تەنانەت هیچ دارستانێک نەکوژرێت و نەسووتێنرێ، تۆ چیت دەویست بێجگە لە ژین، بێجگە لە زایەڵەی ئەوین؟ خۆ تۆ هێشتا باڵا کاڵەکەی تەمەنت بیستەم بەهاری نەدیبوو. هێشتا جوانیت نیوەچڵیش عەتری نەڕژابووە نێو پارک و شەقامەکان هێشتا چاویان بۆ دەگێڕای، بەژنە لە دڵ نزیکەکەت هێشتا تەواو کۆڵانی شاری نەدیبوو. ڕوخسارەکەت ئاوێنێکی باڵانوێنی جیهانی خەونەکانمان و جیهانی خەونەکانتان بوو. لە مەندی چاوەکانتدا گشت دنیا جێگەی دەبۆوە. پرچەکانت، پرچە جوان و درێژەکانت بە لامل و سەرشانتەوە دێبەری ڕەشەڕیحانە و بۆنی خۆشی سەر ڕێگامان، دڵخۆشی سەر ڕێگاتان بوو. فەزیلەت گیان. هەرچەند لەو ڕێنەش دەچێ، وا من ئێستا دەبمە دەنگ و دەبمە هەستی برا و خوشک و دایک و باوک و هەڤاڵانت. هاوکات دەبم بە فرمێسک و دەبمە شادی هاوکلاسانی مەدرەسە و بۆسۆی خەمی تەواوی دەستەخوشکانت. لە خەیاڵما باڵ دەگرم و دێمەوە لات، دێمە لاتان. دێمە سەیری قەد و باڵا جوانەکانتان، گوێ شل دەکەم بۆ قاقاتان، دێم هەڵدەمژم بۆنی وشە و بۆنی دەنگ و بۆنی خۆتان و بڕواتان. بەشدار دەبم لە جەلەسەی نەهێنیتان، دوور لە سیخوڕ، نزیک لە تیشکی سیماتان. لە خەیاڵما باڵ دەگرم و دێمەوە لات، دێمە لاتان. لە تەکتا دێم بەرەو زیندان، زیندانی سارد و شێداری پاییزەکەی شەستی سنە. هەرچەند ئیمڕۆ. چل و چەند ساڵ لەو فەسڵە پڕ نەهامەتەی پاییزی 60 تێدەپەڕێ. هەرچەند ئێستاش چەرخی گەردوون لەسەر پاژنەی ئەو پاییزە پڕ ئازارەدا دەگەڕێ. لە خەیاڵما باڵ دەگرم و دێمەوە لات، دێمە لاتان. منیش وەک تۆ، وەکوو ئێوە، لە سللوولێکی بەرتەسک و پشووبڕدا، زۆر تاریک و بێ پەنجەرە و سارد و سڕدا، دەبم بە مایەی حەسرەتی نیگابان و کارگێڕەکانی نێو زیندان. منیش وەک تۆ، وەکوو ئێوە، ئەوین دەکەم بە ڕێنوێن و هیوا دەکەم بە مەشخەڵ و تێک دەڕووخێنم ئامانجی بەرپرسەکانی ئەشکەنجە و داپڵۆسەرانی نێو زیندان. ئاخ فەزیلەت، هەڤاڵە لاوە جوانەکە، منیش وەک تۆ، وەکوو ئێوە، هەموو شەوێ لای نیوەشەو، کاتێ لە دوای چەندین ڕێژنە لە دەرەوەی ژووری زیندان شەو دەشڵەژێ و پاشان یەک، دوو، سێ، چوار تیر خەلاسەکان دەژمێرم. ئەوسا دیسان خەمی مەرگی چەند قەڵافەت، قەڵافەتی ڕاوەستاو و بەرزەنیگا بە دوو توێی یادم دەسپێرم. تۆ خوشکە جوان و لاوەکە، ئەی کەم تەمەن، ئەی پێگەیشتوو، ئەی هەتا سەر هەوران هەڵچوو، وا لێرەوە منی نیزیک لوتکەی تەمەن چاوم لێیە، تۆی تازەلاوی چاو گەشی وەک ڕێبوارێکی سەرەتای توولەڕێی بەهاری تەمەن ئاوا دەبی ئارام ئارام. وا لێرەوە منی نیزیک لوتکەی تەمەن گوێم لە سۆزی دەنگی گەرمونیانتە لە سیلەی قەبران هاوارە دەڵێیتەوە و لەبەر چاوانم ون دەبی و من و خولیام بە شوێنتا هەروا هەڵوەدا دەگەڕێین بەبێ ئاکام. ئەی ئازیزە ڕۆح سووکەکە، ئەو لەتە پارچە کونکونەی هەڤاڵانت بە شوێن تۆدا و لە دوای مەرگت دۆزیانەوە، ئەو یادگارە شیرینە بوو کە خانمە سکۆلی دایک هەتا ما بۆنی پێوە کرد. بۆنە نازدارەکەی لاویت، بۆنی خۆت و بۆنی ئارەقەی تەوێڵ و بۆنی ژانی گۆڕغەریبیت. ئەوا ئێمەش بە یادی تۆ و هەموو تۆکانی ئەم ڕەوتە، ئەو لەتە پارچە کونکونە لە بەر دەممان و سەر سەرمان وەکوو ئاڵا هەڵی دەکەین، دەیشەکێنین هەتا کازیوەی ئازادی، تا قریوەی بلاوێنی بە ملیۆنان گەرووی شادی. بازگر، چاردەی ئۆکتۆری 2025، سوئێد. Thank you.